دیمەنی ڕێگاگرتن بەڕووی بارهەڵگرەکانە لەلایەن هاوڵاتیانی دۆڵی بالیسان، وەک خۆیان دەڵێن تەپوتۆزی بارهەڵگرەکان و خراپی ڕێگاوبان هەراسانی کردوون، وەک ناڕەزایەتییەکیش هەستاون بە داخستنی ڕێگاکە بەڕووی بارهەڵگرەکاندا. ئامانجمان لە ئەوەی کە ئێستا ئەم ڕێگامان داخستووە، وازان حکومەتی هەرێم نازانم باکی بە هیچ شتێک نییە و ئەچێ داواکاری لێکە، ئەچێ دایرە، ئەچێ وەزارەت، ئەچێ نازانم ئەنجومەنی وەزیران. ئێستا دوای خۆپیشاندانێکی نزیکەی هەشت نۆ 10 ڕۆژی جا دوای هاتنە سەرخەت توانیمان بڕیاری جادە تەعمیرکردنەوەکە دەربکەن. کەچی ئێستا کاتەکە چەند بە ئەوە شەش حەوت مانگە دەستیان پێکردووە، ینی وەستاوە ئیشەکە. ئێوەڵا ژیان نییە. نە خەڵک، نە داروبار کوڕن، نە تەیر و تار، نە ئاژەڵ، هیچ شتێک لەبەر ئەو تەپ و تۆزەی ژیانی نییە لەو دۆڵێ. وەڵا ئێمە داواکارین ئەوە لە حکومەتی هەرێم بەڕاستی ئەو ڕێیانە بۆن چاکە لە هاوینەوە تێکی داوە تا ئێستا چانەکراوە. ئێستا من خۆ دوکانم ها لەسەر ڕێیە، بەڕاستی لە تۆز و خۆرەدا ژیانمان نەمایە. 2000 بە چوونە پێ جەنابی مدرنی حپێن گوتی کاکە مقاولەکە نەبینی جارە ڕۆژانە بۆ وان بڕشێنی، ئەویش بەڕاستی کەس گوێ پێ نەدایە. ئێستاش هاوڕۆمەگر بووینەوە دەگەڵ ئەو جەماعەتە برادەرانە گوتیان ڕێ قەدەقەی نیناگە ڕێک سیارە پێدا بێت تا ئەو ڕێمان بۆ چانەکەن. واللە گوناحە بە قورعانی خوا گوناحە. شۆفێرانی بارهەڵگرەکانیش نیگەرانن و دەڵێن دوای ڕێگای سماقوڵی کە پێنج ڕۆژە ئەویش داخراوە، کۆتا شوێن بۆ ئەوان ڕێگای بالیسان بوو، کەچی ئەوێشیان بەڕوودا داخراوە و نازانن هانا بۆ کوێ ببەن. رێکە خر قەپاتە سماقۆلی خەباتە ئێستا ئێمە دڕۆ بۆ هەولێرێ هەولێری قەپاتە ئێستا ما ماما ئەم رێکە ماوە ئەماشی قەپات بڕۆ رێکە نەما رێکە خرتوزە عالم ژێ قیمانە عالم فەقیرە هەموو ڕۆگە نەماوە ئێمەژی فەقیرە ئێمەژی سایقن ئەمە ئێستا غاز حمل کرێ ماوە غاز خەتەر نییە هەگەر ئەو تانکی فەقی ئەو منتەقە خرخرات. لە چەمچەماڵ دەچمە دۆک. ڕێگاتان لێ گیراوە؟ ڕێ گیراوە لەبەر ئاخر خۆڵ و تشتەکان و تەسە و نازانم چ هەرندەیە. یاری ئەو ڕێ هەموو کردیان کۆیەوە ما کۆیش نمایە هەر ئەو ڕێ مایەوە تازە قەپاتیان کرد. جاوەکان ئەو خۆڵە حالەتەوە تەسە و مەسە و نازانم چ ئەو عالەم ژی حەقیان دا ڕێکیان گرتیان. گەرچی ڕێگای بالیسان لە ژێر نۆژەنکردنەوەدایە، بەڵام ماوەیەکی زۆرە بەهۆی ئەوەی پارە بۆ کۆمپانیای جێبەجێکار خەرج ناکرێت، کارکردن تیایدا وەستاوە، هاوڵاتیانیش ڕێگاکەیان بەڕووی هاتوچۆی بارهەڵگرەکاندا داخستووە و دەڵێن، تا وەڵاممان نەدرێتەوە بەردەوام دەبین. ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام، دۆڵی بالیسان.